پرسیاری حفظیم چەند کەسە پەیدا بوون زۆر خراپتر لە ئەشکەوتەکان قسە بەزانان ئەڵێن بە دەنگی خۆیان بۆنمونە ئەڵێن ئیمامەکە کافر و مشریک و زەندیق ئەن ئیمامی ئەبو حەنیفە و مالیک و شافعی و ئەحمەد خوالیان رازی یا ئیبن حەجەری عەسقەلانی کافرە یا ئیبن تەیمیان پێ کافرە یا محەممەدی کوڕ عەبدولوهابیان پێ مشریکە هەروەها ئەوانی تری وەکو بن باز و بن عەثەیمین و ئەلبانی و ئەوانەی ئێستای ئەم سەردەمەش وەکو ئەبی ئیسحاقی حوێنی و عەبدولعەزیزی طرێفی و زاکر نایک و زۆری تر لەوانە هەموویان بە کافرە زانن هەمووشی بە قسەی خۆیان بە قورئان و حەدیث کافرن بۆیە تکایەکەم کە بە پوخت وەڵامیان بدەیتەوە چونکە زۆر کەس پێیان خەڵەتاون بە تایبەتی ئافرەتانی نیقاب پۆشەکان باسمان کرد ئەم چوارە چوار دانە بوتن کە خەڵک کردوویان یانە بە بوت من دیار قەدیم ناوم لێیان ناوە کە ناوم ناون لێیان پێغەمبەری مشرکین ئەو کەسانە کە شافعی و مالیک و ئەحمەدی کوڕی حەنبەل و ئەبوو جیفە کردوویانە بە ئەحبار و ڕوحبان و کردوویانە بە پێغەمبەری خۆیان و قسە لە ئەووەرە گرن و دوای ئاواکەوان دینیان قبول نیە ئیلا بە ختمەکەی شافعیەوە دینیان قبول نیە ئیلا بە مۆرەکەی ئەبو حەنیفەوە دینی قبول نیە ئیلا بە مۆرەکەی مالیکەوە دینی قبول نیە ئیلا بە مۆرەکەی ئەحمەدی کوڕی حەنبەلەوە هەر وڵاتێکیش بە حەسبی وڵاتەکە سعودی ئیسا ئەحمەد پەرەسن ئەحمەد بن حەنبەلە پەرەسن تەرەفی کوردستان و تەقریبەن ڕۆژهەڵاتی ئێران شافعی پەرەسن تەقریبەن پاکستان و ئەفغانستان و ئەولا ئەبو جیفە پەرەسن هەرچی بۆ خوێندو حەدیسە خوێن ئیمام ئەعزەم ئین توری نەفەرموود زندیقی ئەعزەم بڵەوانیە گوت مەڵێ ئیمامی ئەعزەم ئیمامی ئەعزەممان نییە تێگەیشتن زندیقی ئەعزەم ئەبو جیفە ئەدێ ئەو ناو زۆر بەرازم لێ لێ بەڕاستی ئەو ئەبو جیفە لەعینە لەعنەتی ئەڵڵا و مەلائک و ڕەسولی لێ بێک فتوای هەیە سەد لە هەزارە پێچەوانەی قورئان و سوننەتی مرۆڤ کابرا پێڵێ ئیمامی ئەعزەم وای نەفەرموود زندیقی ئەعزەمە نەخێر هەر ڕۆژە لە ڕۆژان واردی ئیسلام نەبووە هەر لە دایک بوو کافر بوو حەتا تۆپی بەڵێ وەڵا برا بە ڕزەکەم پێویست ناکە هیچ جوابیان بدەی هیچ جوابیان مەدەر بلۆچیشیان کە نەسیحەتی ئەو کەسانەش کە کە جوایان لێدر جوێ لە چی بگرین تخوار لەم گەڕە لاوژەیە ئەمانە بەخوا قەسم سەحابەش بە کافرە زانە ئەوە ماویانە تێکەڵ و تێکەڵیان ببین و زیاتر بچینە ناوێ من لەمانم زۆر دیوە دەلیلی بە سەید قوتب هێنایەوە کە چی سەید قوتبیشی بە کافرە زانی هەروکو خوارجی کۆنە هانوت حەو ساڵی یەکەمی عوسمانی کوڕی عەفان ئیماندار بووە بەڵام سیانزە ساڵەکەی دوای کافر یا نیوەی حکومەکەی بە موسڵمانی بردوونیەکەی تری کافر بۆ بێ ئەمانەش هەروە ئەڕۆن بەدوایە اینجا نەعوذ بیللە دێنە سەر پێغەمبەری خواش عەلەیهی سڵاو ئەمانە مخەبەرەکەم و ئەون پێویستیش ناکە خۆمانیان لەگەڵمان دووکەین وەڵامی چیان بدەینەوە کە لە پوتێکی وە وەڵامی بە عیلم بدەیتەوە جارە بەچێتەوە بە قورئانەوە لەکوێانەکە بێ لە کێی وەرگرین ئێمە قورئانەکە وەرەگرین لە قورتبی لە تەبەری لە ئیبن کەثیر لە ئیبن عەتیە لە ئەمانەی وەرەگرین لە کۆنەکان قورتبی و تەبەری ئیمامی ئەهلی تەفسیرن ئێگەڕێنەوە سەر قەتادە و عیکرەمە وانی تر لەوانەوە وەریەگرین لە موجاهید ئەمان هەمووی تەلەبەی سەحابین ئیمامی شەعبی ئێوەمانەی پێ قبوڵ نیە عقیدەکە لە چۆ وەرەگرینەوە ئێ باشە شەرحی حەدیسەکان لە چێ وەرەگرینەوە ئێمە بوخاریمان هەیە شەرحی حەدیسەکان یا چینە لای ابن حەجەر یا چینە لای قەسەلانی یا چینە لای ئەلعینی یا چینە لای ئەوانە کە شەرحیان کردوتۆ سەحیحی مسلمان هەیە ئەچینە لای ئیمامی نەوەوی ترمەذیمان هەیە چینە لای مبارەک فوری نەسائیمان هەیە چینە لای سیوطی ئێ شەرچێ وەرەگرینەوە ئێمە کە خۆمان داماوین لە ڕووی زمانەوانی و چینە لای کێ وەرەگرین چین لای ئیبن منظور ساحبی لیسانە العەرەب لە ڕووی زمانەوانی یا چین لای فێروزابادی یا زوبەیدی ئەوانەی تر ئێمام عیلمە لە کێوە وەرەگرین ئەلەم پیاوە بەڕێزانەی کە ئەمە کە تەکفیریان کردوون لەبەرەوە برایانی بەڕێزی من خوشکانی عەزیزی من یەک زەڕە خۆتانی پێوە ماندوو مەکەن هەر لەگەڵ دەرکەوت یەکی چیان یەکێ لە عولەمای مامۆسا سەلاحی بە کافردانا و یا مامۆسا عەلی بابیر یا دکتۆر عەبدوللەتیف یان مەسەلەن هەر کەسێک یا مامۆسا عیرفان یا کەسێکی تری بە کافردانا بوو بلۆچی کە ئەگەر بۆ دەکرێ نەک بلۆک ئەگەر بۆ دەکرێ هەڵی چنە هەمووی هەتا سەرەوە بەچی من تۆ و شیش بۆچی خۆتی پێوەمان تو تو ڕاحاتێکی وە
هشك بها ولا دل ما سلم يعني دروجك على هولي رعاي دي بارسنو خلقي ناس وشون ولا يلا فرموا ورا ميدانو بمناقشه بك برا خو بو نابناي كي فيسبوك الى خوينا يا شي شان شش حوت نايت اللي درس كردو لهاري تشك لما انا خلق تكفيرك باش تدين شد اوايا هروك الصك والريوه بردي بخيت الدميه شوف شو بيا مدى واج مزانا عند إيمان داري كتشاك دانش المناقشة كي والله مي أوانا برديك أجربوت كرا بردي شيء سورة وكرا وبخيت قرجانو باشترو بلوشي كوب بخمبري إسراح تخا خاصة لب رمضان يا خو من مشغول كين بتشيو